بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست، بەردەوامین لەگەڵتان. کاک عادل، دێمە لای تۆ بەرەوەی بچمە سەر تەوەرێکی تری بەرنامەکەم. ئێوە لە ماوەی ڕابردوودا وەکو لیژنەیەک سەردانی بۆسنەتان کرد لەگەڵ ڕێکخراوی ICMP، ڕێکخراوێکی نێودەوڵەتییە بۆ بێسەروشوێنان. پێم خۆشە بە کورتی باس لەو سەردانە بکەن و ئێوە لەو سەردانە چیتان کرد؟ وەکو لیژنەی شەهیدانی پەرلەمانی عێراقی سەردانێکی بۆسنەمان کرد بە هاوکاری لەگەڵ ڕێکخراوی ICMP، ڕێکخراوی نێودەوڵەتی بۆ بێسەروشوێنان. ئەم ڕێکخراوە ڕێکخراوێکی نێودەوڵەتییە لە کۆبوونەوەی حەوت دەوڵەتی نامی دروست بووە، پشتیوانیی نێودەوڵەتی هەیە. کاری ئەوەیە کە بە دوای گۆڕە بەکۆمەڵەکاندا بگەڕێ، گۆڕەکان دەدۆزێتەوە، دوای ئەوەی کە گۆڕەکان دەدۆزێتەوە تاقیگەی زۆر پێشکەوتوو و هەندێک دام و دەزگای یاخود ئەجهیزەی زۆر پێشکەوتووی هەیە بۆ مەسەلەی DNA، حەمزی نەوەوی، کە تا ئێستا لە عێراقدا بەداخەوە بڵێین کاری پێ نەکراوە. کاتێک سەردانی بۆسنەمان کرد و سەردانی پەرلەمانی بۆسنیمان کرد، هەم دەمانەویست سوود لە پڕۆژەیاساکانی ئەوان ببینین بۆ مەسەلەی گۆڕە بەکۆمەڵەکان و هەروەها کارەکانی ڕێکخراوی ICMP لە نزیکەوە ببینین کە بارەگای سەرەکیان لە بۆسنەیە. لە کۆی ئەو کۆمەڵکوژیەی کە لە بۆسنە ڕوویداوە کە نزیکەی 30,000 کەسێک خراوەتە گۆڕی بەکۆمەڵەوە، سێیەکی ئەو گۆڕە بەکۆمەڵانە کەسوکارەکانیان دۆزراوەتەوە. دوای ئەوەی کە گۆڕەکانیان دەرهێناون کۆگای تایبەتیان هەیە، سەردانی کۆگایەکمان کرد کە ڕوفاتی 2000 کەسی زیاتر تێدابوو، لەناو کۆگاکەدا تاقیگەیەک هەیە نمونەیەک لە ڕوفاتی ئەو کەسە وەردەگرێت، دوای دەنێردرێ بۆ شوێنێکی تر، دوای ئەوەی کە پاک دەکرێتەوە و پوختەی حەمزینەوەی وەرەگیرێ لەگەڵ نمونەی 90,000 خوێن بەراورد ئەکرا کە لە کەسوکاری گۆڕە بەکۆمەڵەکان وەرگیرابوو. ڕۆژانە سێ کەیسیان ئاشکرا ئەکرد، تەلەفۆنیان بۆ کەسوکارەکانیان ئەکرد کە پێیان ئەگوتن ئەوانە باوکتە یاخود براتە یان کوڕتە. کارێکی زۆر باشیان کردووە. کاری ئەم ڕێکخراوە لە ڕووی سیاسیشەوە لە ڕووی نێودەوڵەتیەوە کارێکی زۆر گرنگە، لەبەرئەوەی ئەوان کارەکانیان ئەکەنە document و ئەینێرن بۆ دادگای نێودەوڵەتی، هەروەها ئەینێرن بۆ نەتەوە یەکگرتووەکان. ئێمە وەکو پەرلەمانی عێراقی ڕاپۆرتێکی 22 لاپەڕەییمان ئامادە کردووە، لە هەفتەی داهاتوو ئەیخەینە بەردەم پەرلەمان کە هەندێک تەوسیات ئەخەینە بەردەمی پەرلەمان هاوکاری ئەم ڕێکخراوە بکا. وەیە من ئاگەدار بم ڕێکخراوی ICMP گرێبەستێکی لەگەڵ وەزارەتی شەهیدان مۆر کردووە بەوەی کە بێت بە دوای گۆڕە بە کۆمەڵەکان. ڕێکخراوێکە خۆبەخشانە کار دەکات، پشتیوانی پشت بە هاوکاری نێودەوڵەتی دەبەستێت، گۆڕەکان بۆ خۆیان ئەدۆزنەوە و ئەیبەنە تاقیگەی خۆیان، دوای ئەوەی کە کەسوکاری ئەو ڕوفاتە دەستنیشانەکرێ خۆیان پەیوەندی پێوە ئەکەن و هەر خۆشیان ئەینێژن لەسەر خەرجی خۆیان بە شێوەیەکی زۆر شایستە. ئەگەر بێت و ئەم خزمەتە لە هەرێمی کوردستان ئەنجام بدرێت، پێم وایە کەیسی ئەنفال لە ڕووی نێودەوڵەتیەوە زۆر بەرەو پێش دەڕوا، لەبەرئەوەی document ەکانی ئەوان ئەخرێنە بەردەم مەحکەمەی نێودەوڵەتی و هەروە ئەخرێتە بەردەم نەتەوە یەکگرتووەکان. بەڵێ زۆر سپاس، بمبوورە. یەک ئیزافەم هەیە، داواکارم لە کەسوکاری سەربەرزی قوربانیانی ئەنفال و گۆڕە بەکۆمەڵەکان کە هاوکاری ئەم ڕێکخراوە بکەن لە کاتی خوێن بەخشین. ئەوان نموونەی وەکو باسم کرد 90,000 کەسیان وەرگرتبوو لە بۆسنە. ئەیکەن بە ڕەقەمی دیجیتاڵی و داخلی کۆمپیوتەری ئەکەن، دوایی بەراورد دەکرێت لەگەڵ حەمزی نەوەوی. لەبەرئەوەی دڵی کەسوکاری قوربانیانی ئەنفال و گۆڕە بەکۆمەڵەکان ئارام نابێت تاوەکو برایەتی، باوکێتی، دایکێتی، خوشکێتی دەستنیشان نەکرێ. دڵنیایان دەکەمەوە گەر بێت و هاوکاری ئەم ڕێکخراوە بکەن بەوەی کە کاتێک بانگەشە بۆ بەخشینی خوێن دەکرێ هاوکاریان بکەن، کارێکی زۆر باش دەکەن. بەڵێ زۆر سپاس. بەڵێ بمبورە کاک عادل، لە 2007 دادگای باڵای تاوانەکانی عێراق بڕیاری دەستگیرکردنی 423 تۆمەتباری کەیسی ئەنفالی دەرکرد. پاشان لە دە ی هەشتی 2010 بڕیاری دەستگیرکردنی 258 تۆمەتباری تر دەرکرا. لە ئێستاشدا سەرۆکی لیژنەی یاسایی دەڵێت کە ئەوان ئەم بڕیارەیان یاخود ئەم ڕاپۆرتەیان ئاڕاستەی سەرۆکایەتی پارلەمانی عێراق کردووە. بۆچی تا ئێستا ئەم کەیسەتان نەجوڵانەوە؟ ئەگەر لە ڕووی یاساییەوە بخۆم کەسێکی یاسایی جوابت بدەمەوە، ئەم کەیسە پەیوەندی بە پەرلەمانی عێراقەوە نییە، لەبەرئەوەی دەسەڵاتی دادوەری لا سوڵتانە علی القضاء، کەس ناتوانێت دەست خاتە ناو کارەکانی دادگاوە، تەنها دەتوانین ڕۆڵێکی چاودێری ببینین. دوای ئەوەی کە بڕیار لە دادگای باڵای تاوانەکان دەرچوو، دەستەڵاتی جێبەجێکاری کە حکوومەتی ئیتیحادیە یاخود حکوومەتی هەرێمە کاتێک فەرمانی گرتنەکەی بۆ دێ، ئەمان و واجبە لەسەریان کە بڕیارەکان جێبەجێ بکەن. پەرلەمان پەیوەندی بە پەرلەمانەوە نییە، یاخود باس لەوە کرا کە واژۆ کۆبکرێتەوە لەناو پەرلەمان بۆ ئەوەی ئەمانە دادگایی بکرێن. مەحکەمە بڕیاری خۆی دەرکردووە بۆ ئەوەی ئەمانە دەستگیر بکرێن. ماوەتەوە لەسەر ئەرکی کێ ئێستا تەواوی کات؟ ئەرکی حکوومەتە کە ئەم بڕیارەی کە لە دادگای باڵای تاوانەکان دەرچووە بە دەستگیرکردنی ئەم تۆمەتبارانەی کەیسی ئەنفال دەستگیریان بکات. پەیوەندی بە پەرلەمانەوە نییە، پەیوەندی بە حکوومەتەوە هەیە، پەیوەندی بە دەسەڵاتی تەشریعی، دەسەڵاتی بەڵام بۆچی لە پەرلەمانە؟ ئەگەر ئەرکی حکوومەتە بۆچی هاتۆتەوە ناو پەرلەمان؟ مەبەستی من ئەوەیە. نەهاتۆتەوە ناو پەرلەمان. وەکو داواکاری داومانەتە سەرۆکایەتی. سەرۆکی لیژنەی یاسایی وا ئەڵێ، کاک خالید شوانی ئەڵێ کە ئێستە ئەوە لای سەرۆکی پەرلەمانە. وەکو داواکاری، ئێمە داواکاریمان داوەتە پەرلەمان، سەرۆکاتی پەرلەمان، تەنانەت لە کاتی لە یادی ئەنفالدا کاتێک کە وتارەکەمان خوێندەوە گەر تێبینیتان کردبێ یەکێک لە خاڵەکانی ئەوە بووە کە پەلە بکرێت لە دەستگیرکردنی ئەوانەی کە دەستیان هەبووە لە کەیسی ئەنفال، ئەوانەی کە دادگایی کراون حوکمەکانیان بەسەردا جێبەجێ بکرێ و ئەوانەی دەستگیر نەکراون دەستگیر بکرێن. ئەمە ئەرکی حکوومەتی عێراقی فیدراڵە، حکوومەتی بەغدا و حکوومەتی هەرێمی کوردستانە. دەوترێت کە ئەمە خراوەتە بەردەستی نوجێفی، ئەو کەمتەرخەمی دەکات و ئەو بڵێین نایەت بەلای کەیسەکەی، ئایا کەواتە ئەمە بڕیارە یا پرۆژە یاسایە؟ من ئەگەر وەکو یاسایەک وڵامت بدەمەوە، دوای ئەوەی کە بڕیار لە مەحکەمە دەردەچێ، نازانم کاک لەتیف لەگەڵ منی، دوای ئەوەی کە بڕیار لە مەحکەمە دەرەچێت دەبێ دەسەڵاتی جێبەجێکاری جێبەجێی بکا. شتێک نامێنێتەوە. جێبەجێکاری لە عێراق یا لە کوردستان؟ لە عێراق ئەوەی کە پێی ئەو تۆمەتبارانەی کە لەژێر دەسەڵاتی حکوومەتی عێراقین، ئەبێ حکوومەتی عێراقی هەوڵدا دەستگیریان کا. بەڵام ئەوان ناوەکانیان ناردووە بۆ هەرێمی کوردستان، ئاراستەی بڵێین وەزارەتی شەهیدانیان کردووە، وەزارەتی شەهیدان لای خۆیەوە داوێتی بە وەزارەتی ناوخۆ، بەڵام وەزارەتی ناوخۆ ئەڵێت بە هیچ شێوەیەک وەزارەتی شەهیدان بۆی نییە داوا لە من بکات کە ئەم 258 کەسە یاخود ئەو کەسانەی تر دەستگیر بکەم، دەبێت لایەنی دادوەری لە کوردستان ئەو ئەمرەیان پێ بکات. بەپێی یاسا مەجلیسی قەزائی ئەعلای عێراقی ئەبێ موخاتەبەی حکوومەتی هەرێمی کوردستان بکات لیستەکان بنێرێ داوا لە ئەنجوومەنی دادوەری ئەنجوومەنی دادوەری حکوومەتی هەرێمی کوردستان بکات کە ئەم تۆمەتبارانە دەستگیر بکات ئەنجوومەنی دادوەری هەرێمی کوردستانیش واجبە لەسەری کە فەرمان بە وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان بکات کە بڵێ ئەم تۆمەتبارانە داواکراون لە لایەن دادگای باڵای تاوانەکانی عێراقی و دەستگیریان بکەین. بەڵام یەک شت هەیە یەک ڕوونکردنەوە سەبارەت بەوەی کە لە هەرێمی کوردستان یاخود لە لایەن بەرەی کوردستانیەوە. بەڵێ ئێستا ئەوان پشتەستوورن بەوەی کە بەرەی کوردستانی لە دوای ڕاپەڕین لێبوردنی بۆ دەرکردوون و. لە ڕووی یاساییەوە لە ڕووی یاساییەوە المتهم بریء حتی یثبت ادانته. تۆمەتبار بێ تاوانە تا ئیسپاتی ئیدانەکەی دەکرێ. ئەبێ ئەمانە بچنە بەر. ئێمە نەمان وتووە ئەوانە تاوانبارن. ئەبێ بچنە. ئەوانەی کە ناویان هەیە. ئەبێ بچنە بەردەم. زۆربەیان ئەڵێن مستەشارەکان بمبوورە ئەڵێن کە ئێمە لە لایەن بەرەی کوردستانییەوە لێبوردنمان بۆ دەرکراوە. ئەمە لە ڕووی یاساییەوە. بەڵام دادگای باڵای تاوانەکان ئەم لێبوردنە بە بەتاڵ ئەزانێت. ئەم بڕیارە بڕیارێکی یاسایی نییە. ئەبێ مەحکەمەی هەرێمی کوردستان ئەو دادگای کە تایبەتە بەو تۆمەتبارانە دادگاییان بکات، دوای ئەوەی کە ئیسپات دەبێت لەسەریان ئەوانە تۆمەتبارن حوکمەکەیان بەسەر جێبەجێ ئەوەی کە قەرارە حکوومەتی عێراق جێبەجێی بکا یاسایی نییە، مەبەستت ئەوەیە؟ ئەوانەی کە کە حکوومەتی هەرێم دەستگیری نەکردوون یاخود ئەوانەی کە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە حکوومەتی فیدراڵەوە فەرمانی دادگای باڵای تاوانەکانی عێراقەوە فەرمانی گرتنیان دەست دەرچووە و حکوومەتی هەرێم یاخود سەرکردایەتی سیاسی کورد ئەڵێ لەلایەن بەرەی کوردستانیەوە فەرمانی لێبردنی. بمبورە کاک عادل ڕاتەگرم حەزەکەم زیاتر بۆم ڕوون کەیتەوە ئەوەی لەلایەن حکومەتی عێراقەوە دەرچووە ئەو بڕیارە یاساییە یاخود یاسایی نیە؟ ئەم بڕیارەی لەلایەن حکومەتی عێراقیەوە دەرچووە بڕیارێکی یاساییە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان یاخود سەرکردایەتی سیاسی کورد نابێ بڵێت ئەمانە فەرمانی لێبردنیان بۆ دەرچووە لەبەر ئەوەی ئەمانە نەهاتوونە بەردەمی دادوەر بۆ ئەوەی لێکۆڵینەوە لە ڕووە یاساییەکە وەڵامت دەدەمەوە. لێکۆڵینەوەیان لەگەڵ نەکراوە و حوکمیان بەسەردا دەرنەچووە، دوای ئەوەی کە حوکم ئەدرێن ئینجا ئەبێ بڕیارێکی لێبوردنی گشتی یاخود تایبەت دەربچێت، بۆیە ئەم بڕیارەی کە لەلایەن دادگای باڵ. ئێوە بۆ ئیش ناکەن وەکو نوێنەری کورد، ئێستا ئێوە نوێنەری فەرمی کوردن لە پارلەمانی عێراق، بۆ ئێوە ئیش بۆوە ناکەن وەکو خۆت ئەڵێی ئەبێ حکومەتی عێراق جێبەجێی کا لایەنی جێبەجێکار بۆ ئیش بۆوە ناکەن کە جێبەجێی بکات؟ ئەگەر تۆمەتبارەکان لەژێر دەستەڵاتی حکومەتی عێراقی بن وەکو باسم کرد، کاری حکومەتی عێراقی فیدراڵە کە کە دەستگیریان بکە ئێمە هەموو هەمیشە وەکو پەرلەمانتار لە هەر یادێکدا کە باسمان کردبێ جەختمان لەسەر ئەوە کردۆتەوە زۆر باشە کە دەستگیر بکرێن. مامۆستا گیان فەرموو کاک لەتیف. لێبوردنی سیاسی لە سەردەمێک و بارودۆخێکی جیاوازدا دراوە زۆر جیاوازە لە لێبوردنی قانونی زۆر جیاوازە لە دادگایی کردن ئەسڵەن ئەوەی کە پەیوەندی بە چونە بەردەم دادگاوە هەیە من سەیرم پێ دێ ئێمە بڵێین دەبێ حکومەتی عێراق حکومەتی هەرێمی کوردستان ئیلزام نەکا پێوەی و وەزارەتی ناوخۆ شتێکی وا بڵێ مادام داوا کراوە ئێمە چۆن شایەدەکانمان برد چۆن خەڵکمان برد بۆ دادگای باڵای تاوانەکانی ڕژێم بۆ کەیسی ئەنفال بۆ کەیسی هەڵەبجە دەبێ ئاوا تاوان تۆمەتبار و تاوان نازانم ڕەنگە جیاوازیەکەی لە نێوان تۆمەتبار و تۆمەتبارەکانیش بەرین لەوێ یەکلا بێتەوە. مەنتق نییە تۆ شاهیدەکان بەری زۆر تەبیعیشە ببیتە دادگای باڵای تاوانەکانی ڕژێم و لە خواریشەوە ناکرێ ناکرێت تۆ ئەمە جیاکەیتەوە بەڵام دەبێ واقعی بین خەڵکێک هەیە نادرێتە دەستەوە کاکە با واقعی بین نایدنە دەستەوە. وەک بەڵێ بمبورە مامۆستا بمبورە کاک عادل مامۆستا دەوترێت بمبورە دەوترێت کە کاک عادل و کاک لەتیف شەڵێن کە بە لەهجەیەک لە لەهجەکان ئەڵێن کە ئێستا تۆپەکە لە گۆڕەپانی هەرێمی کوردستاندایە بۆ دەستگیرکردنی ئەم تاوانبارانە، ئەوەی لە ژێر دەسەڵاتی حکوومەتی بەغایە ئەو ئەبێت دەستگیری کا، ئەوانەشی لێرەن کە هەموو بەڵگەکان ڕوونن کە ئێستا لە کوردستان ئەژین و هەندێکیشیان کەسوکاری ئەنفالکراوەکان وەکو ئاماژەی پێدەن لە ژیانێکی high life ا ئەژین. کەواتە ئەرکی ئێوە وەکو وەزارەتی شەهیدان و ئەنفالکراوان لە هەرێمی کوردستان و لە عێراق بۆ فشار دروستکردن بۆ جێبەجێکردنی ئەو بڕیارە چییە؟ ئەگەر هیچتان نەکردووە بۆ نەتانکردووە؟ ئەگەر کردووتانە چین؟ لە خۆی هەڵوێستی ئێمە بە ڕوونی ئێمە کە دەست بەکار بووین کاک بەڕێز کاک عادل ئەزانێ زوو کە دەنگی ئەوە هەبوو هەوڵێک هەبوو بۆ داخستنی دادگای باڵای تاوانەکان ئێمە هەر زوو چووین بۆ بەغدا لەوێ لەگەڵ ئەو بەڕێزانە دانیشتین لە خۆی ئامادە بوو بەڵێ لە ناو خۆم چووم ئەو کەیسانەمان ورد بۆ ئەوێ کە هێشتاکان ماون پێویستە ئەوەنە دادگایی بکرێن، کۆمەڵێک کەیس بە زوندیی ماون کە کاریان لەسەر نەکراوە و پێویستە بە پێی یاسا ئەو دادگایە بمێنێ هەتا کارەکانی تەواو بێ. ئێمە وتمان کارەکە ئەوان ئەیان وت کارەکانی تەواو بووە، نامەی ڕەسمیی هەبووە، یانی هەوڵێکی زۆر هەبوو بۆ داخستنی، داخستنی ئەوە مانای داخستنی کۆمەڵێ شتی زۆر گەورە بوو. خۆش بەختانە کە ئێمە چووین ئەو بەڕێزانە زۆر هاوکاریان کردین لە بەڵێن لە پەرلەمانەوە و بەڕێزانی خۆمان ئەوانەی بە ڕاستیەکە ئەڵێم هەر لە دانیشتنەکە ئەوانەی شیعەکان یعنی یەکسەر هاوسۆز بوون و دەنگیان دا لەگەڵ ئێمە وتیان پشتیوانی ئەو کاراکەین دوایشی تر هەوڵیان دا لە پەرلەمان و برادرانی خۆمان لەگەڵ هاوپەیمانەکان باش بوو ئەوە هێڵدراوێن یەکێ لەو ئیشەی ئێمە بە گەرماوگەرم چوین بۆ ئەوە بوو بۆ مەبەستە بوو کە ئەوە ئەمە بە نسبەت دادگای باڵای تاوانەکانەوە بە نسبەت ئەوانی ترەوە بۆ ئێمە لە ڕووی یاسایی و سیاسیشەوە کێشەیەکی گەورە بوو کە مانای شتەکان تەواو بووە بۆیە ئێمە پێمان وایە پرس ماوە یانی ئەو کەیسە زیندووە زیندووە ئێمە لە ڕووی وەکو یاساش وزارەتی کاروباری شەهیدان ئێمە یەکێ لە ئەرکەکانمان بە دواداچوونی تاوانبارانی جینۆساید و مانا یاسایەکەی و بە هاوکاری لەگەڵ وزارەتی مافی مرۆڤ بۆ ئەوی بە دادگایی بگەێن یعنی سزای دادگایی یەکێ لە خاڵەکانی هاوپەیمانی بڵێن پەیمانێکی نێودەوڵەتیش هەیە کە تایبەتە بۆ ڕێگەگرتن لە بڵێن جینۆساید و یا بەشێکی بۆ ئەوەی punishment یانی سزادانە عقابە. بەڵام بە نسبەت ئەو ناوانەی کە هەن مامۆستا بمبورە قەتعتەکەم ناوەکان کە ئێستا لەلایەن دادگای باڵای تاوانەکانی عێراقەوە یەکلایی کراونەتەوە حکوومەتی عێراقیش ناوەکانی یەکلایی کردووەتەوە کە دەستگیر بکرێن. ئێمە وەکو وەزارەتی کاروباری شەهیدان جەختمان کردووەتەوە وەکو نووسراو داوامان کردووە لایەنی پەیوەندیداری خۆمان کە وەزارەت کە ئەنجومەنی باڵێن وەزیرانە داوامان کردووە کار لەسەر ئەوە بکرێت جەخت بکرێتەوە و ئێمە ئەوەی تاوانباری جینۆساید بێ بە مانای تاوان بێ ئەمە یاسایەکەی وەک کاک عادل داواتان لە وەزارەتی ناوخۆ کردووە؟ ئێمە نا من ڕاستەوخۆ ئێمە پەیوەندیمان ئێمە ئەبێ ڕاپۆرت بدەین یان نووسراوە یا داواکاریەکانمان پێشنیارێک هەر شتێک هەیە ئەنجومەنی وەزیران لە ڕێگەی ئەنجومەنی وەزیرانەوە ئێمە ئەو جۆرە پەیوەندە ڕێسمانمان هەیە لەگەڵ بڵێن وەزارەتەکانی ترە بەو شێوەیە بە تایبەتی لەسەر کەیسێکی وا ئێمە داوامان کرد جەخت بکرێتەوە لەسەر تاوانبارانی جینۆساید ئێمە ئێستا شەڵین ئەبێ تاوانبارانی جینۆساید بدرێنە دادگا بەڵام هەلومەرجی کوردستان جیاوازیەکی هەیە لەگەڵ عێراق یانی کارەکە خۆی هەمووی سیاسی بووە لەبەر سیاسەت گەلی کورد وای وای لێ هاتووە لەبەر سیاسەت ئەنفال کراوە لەبەر سیاسەت کیمیابان کراوە هەمووی بەرژەوەندی سیاسی بووە عێراق با بڵێن ئایدۆلۆژیەتی سیاسی هەبوو بەرامبەر بە کورد وای کرد ئێمە تایبەتمەندێتی خۆشمان هەیە وەکو کۆمەڵگە وەکو کاری سیاسی بەرنامەی سیاسی خۆمان لەگەڵ عێراقا یانی جیاوازییەک هەیە چۆن ئێمە هەرێمی کوردستانی جیاوازی خۆمان هەیە لە کەلتورە لە فەرهەنگا لە زمانە لە خاکە لە ڕووی سیاسیشەوە جیاوازیمان هەیە. مەبەستت ئەوەیە هەر بە بۆنەی ئەم مەسەلە سیاسیانەوەیە کە تا ئێستا موستەشارەکانیش دەستگیر نەکراون؟ پەیوەندیە سیاسیەکە چییە؟ ئێمە بە هەلومەرجێکا تێپەڕبووین کورد یانی ئێمە جیاواز بووین لەگەڵ عێراق یانی هەلومەرجی ناوخۆی خۆمان کە ئێمە میللەتێکی ژێردەستە و با بڵێین کەمینە بووین لە عێراقا ئەو چەسێنرانەوە ئەو ئەو ڕژێمە داگیرکەرە هەوڵێدا جیاوازی یەکێ لە ئیشەکانیان ئەڵێن فەرق تەسیدێ کرد لە نێوان گەلی کووردا ئەوانەی بەکارێ هێنا دژی با بڵێین شۆڕشی کورد و خەڵکی خۆمان و ئەوانە ئەوە پرۆسەیەک بوو دوای هەموو جەنگێک ئەو میللەتانەی کە ئەیانەوێ ڕووبکەنە ئاشتی، ئاوەدانی، شارستانیەت، برینەکانیان ساڕێژ بکەن یەکێ لەو کارانەی ئەیکەن لێبوردنی سیاسی و کۆمەڵایەتیە کە ئەوە کارێکی زۆر گرنگ و شارستانیشە چۆن ئێمە یەکسەر پەنامان بۆ پەرلەمان برد و پەرلەمان زۆر بەڵام لێبوردنی سیاسی بەرامبەر ئەم تاوانبارانە مامۆستا بمبورە مەسەلەکە ڕەبتە بە ڕەبتە بە عادل باسی کرد تۆمەتبار جیاوازە لەگەڵ من وەکو دادگای باڵای تاوانەکان ناوی هێناون ئەڵێ ئەمانە تاوانبارن لە کەیسی ئەنفال جارێکیان تۆمەتبارن هەندێکیان بەڵگە هەیە کە. تاوانبارن، کەسوکاری ئەنفالکراوان خۆیان شاهیدی ئەوە ئەدەن و بە بەرچاویانە هاتوچۆکەن و دێن و دەچن. تا ئێستا کوردستان بارودۆخێکی تایبەتییە بۆ ئەم بارودۆخە تایبەتە کەی کۆتاییەت بۆ ئەوەی ئەوانیش بچنە بەردەم دادگا تاوانباری یا بێتاوانی خۆیان بسەلمێنن؟ ئێمە داوامان کردووە جەخت لەسەر ئەو بڕیارە بکرێتەوە. ئێمە وەکو وەزارەتی کاروباری شەهیدان پێمان خۆشە پێمان خۆشە، بەڵام هەلومەرجێکی سیاسی هەیە لە کوردستان، ئێستەش ئەو هەلومەرجە سیاسیە لەگەڵ عێراق تەواو نەبووە. یانی ئەو ململانێ سیاسیەی کە ئێستا ئێمە ئەبێ زۆر حەساسە زۆر وریاش بین یانی ئەبێ بڵێن ئەو نەیارانە ئێستاش جموجۆڵی شۆڤینی هەیە ئەیەوێ درز بخاتە ناو کوردەوە یانی ئەمە بە ئاشکرایی وایە ئەبێ ئێمە خۆمان وریاتر بین ژیرتر بین لەو کارەیە با بڵێن ئاشتی کۆمەڵایەتی سیاسی خۆمان چۆن بپارێزین بەڵام ئەوە تێکەڵ ناکرێت لەگەڵ تاوانباری جینۆساید تاوانباری جینۆساید بە ڕای ئێمە لە کوردستان بێت لە دەرەوە بێ ڕۆژێ لە ڕۆژان ئێمە پێمان خۆشە و کاری لەسەرەکەین ئەگەر بەڵگە هەبێ ئەبێ بدرێنە دادگا ئەبێ لە دەست ئەم میللەتە ڕزگاریان نەبێ. وەستان وەستانتان لەسەر ئەوەی کە ناکۆکیەکانتان لەگەڵ عێراق دووبارە نەبێتەوە مەبەستتان ئەوەیە کە ئێوە ترسی ئەوەتان هەیە کە دیسان جارێکی تر جاشایەتی دووبارە بێتەوە؟ بەس ڕە بەڵێ ئەگەر بەیانی بەڵێن ئەم ناکۆکیانە نێوان کورد لەگەڵ بەغدایە خوا نەخواستە هیوادارین وا نەبێ ئێستا هە تەنگەژە هەیە ململانێ هەیە هێزی سیاسی هەیە لە عێراقا ئەوێ ئەو وەرەقانە بەکار بێنێتەوە هیچ شاراوە نیە ماوە لەمەوبەر چەند ساڵ لەمەوبەر لە ناوچە دابڕێنەوەکان هەوڵ تەقەلایەکی وا هەبوو ئەوە هەبوو یعنی ئێمە ئەبێ بەرژەوەندی گشتی میلەتەکەمان بزانین چێ هەر پرۆسەیەکە ژیرانە نەک بە سۆز و هەڵچوون و ئەوەی ئێمە بە هەندێک شوێنی تر هەندێک کاری وایان کرد بە هەڵچوون و ئێستش ما مەسەن فەڵەستینەکان بۆ نمونە لە کاری سیاسیە ئێستا چیان مەسەن ئێستاکەش معاناتیان ماوە وڵاتەکەیان چۆنە ئەو لە ئەو ململانێی هەیانە بەشێکی لە مەسەلەی عاتفی بوو ئەو بەڵێ زۆر سپاس مامۆستا بەڵێ بمبوورە بۆ ئەوەی حەقی میوانەکانیش نەخۆم کاک ئەحمەد جەنابت یەکێکیت لەوانەی کە دە خوشک و برات ئەنفال کراوە و زیاتر لە 150 کەسی بنەماڵەکەت لە پرۆسەی بەدناوی ئەنفالە بڵێین تیاچوون. مامۆستا ئارام وەکو نوێنەری حکوومەتی هەرێم و وەکو وەزیری شەهیدان و ئەنفالکراوان کە ڕەبتە بەو مەسەلەیەوە ئەڵێت کە ناکۆکیە سیاسیەکان، ئیتیفاقە سیاسیەکان وا ئەکات کە ئێمە ترسیان لە دروستبوونی جاشایەتی وا ئەکات کە ئەم تاوانبارانە یاخود ئەمە ئەم تۆمەتبارانە ئەم موستەشارانە نەخ یانی ڕێکاری یاساییان لە بەرامبەر نەگرنە بەر. تۆ وەکو خۆت وەکو نوێنەری ڕێکخراوێک و وەکو کەسێک کەسوکاری ئەنفالکراوان ئەم مەسەلەیە تا چەند بە وادی دەزانی؟ نا نا کاک گەرم قسەکەی من چونکە من خۆم کردم لێرەش یانی بەو شێوەیە نییە ئەوەی بەڕێزت باسی ئەکەی یانی و بەشێکی ئەوەیە بەڵام بەشە گشتیەکەی بەرژەوەندی گەلەکەمان مەسەلەی پرۆسە سیاسیەکەیە بەڵێ ئیتیفاقی سیاسی لە نێوان حکوومەتی هەرێم و بەغدا بەو شێوەیە نییە بەو شێوەیە بەشێکە لە قسەکەی من بەشێکە بەشێکی کەمی ئەمە لایەن یەکێتی کە وا کات ئێوە هەنگاوی ئەوە لایەن ئەوەی تیایە. بەڵێ کاک ئەحمەد. بەڵێ زۆر سوپاس من بەڕاستی ئەڵێم ئەوەی کاک ئارام ئەڵێ ڕەنگە بەشێکی خۆی لەگەڵی نەبێ ینی بە حەقەت ئەڵێم بۆیە بەڕاستی ینی خەتەری من لەو ڕوانگەیەوە قساکەم خەتەری دروستبوونی جاشایەتی لەوە دێ کە ئەوانە جارێکی تر نەدێنە دادگا ئەگەر ئێستە تاوانبارانی تۆمەتبارانی کەیسی ئەنفال بدرێنە دادگا ئەو کات مەترسی بۆ سەر گەلی کورد نابێت جاشایەتی دروست بێ بۆیە دوایی دێمە سەر ئەو پرسیارە من بە حەقەت ئەڵێم لەسەر قەزەی جاش و مستەشارەکان لە ساڵی 91 بەرەی کوردستانی لێبوردنی سیاسی دەرکرد وەکو برادەران وتیان لێبوردنی سیاسی بەو مەرجەی ئەمانە لە شەڕی با بڵێن لە کاتی ڕاپەڕی نەکوژرێن بەڵام پلەوپایەشیان پێ نەدرێ. ئەگەر ئەگەر مەرجەکانی بەرەی کوردستانی یاخود لێبوردنەکە بخوێنەوە ئەو خاڵێکی گرنگە تیا بەڵام زۆر بەداخەوە زۆر بەداخەوە زۆربەی لەوانە بوونە شەهیدی سەرکردە بوونە شەهیدی سەرکردە مستەشار و جاش بوونە شەهیدی ئەوانەی ماونەتەوە ئەمەوێ قسە بکەم لەسەر ئەوانەش بۆیە ئەوە زامێکی قوڵە لە برینی کەسوکاری ئەنفالکراوەکان و ساڕێژیش نابێ بەس بۆ بۆ زانیاری ئەمە حاڵەتی حاڵەتێکی تر لێبوردن وەک وتم لێبوردنێکی سیاسی بوو، بەڵام لای کەسوکاری، لای ئێمەی کەسوکاری قوربانیان لێ نەبوراون ئەوانە و ئەگەر لێبوراون ئەوە کۆمەڵی دیکۆمێنتە لە بەردەستی من، بەڵێ. ئەوە هەموو ناوی تۆمەتبارانە، 226 تۆمەتبارن، یەکێک لە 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 مەرحەلەکانی ئەنفال بە ناوی سیانی لە لامانن ئەمانە یانی ئێوەش لەگەڵ ئەوەن ئەم تۆمەتبارانە بچنە بەردەم دادگا بۆی تاوانەکانیان بسەلمێنن بە ئیجابی بێ یا بە سلبی؟ بە دڵنیایەوە. من لەوێ تەئکید دەکەمەوە مستەشار بۆ بۆتە مستەشار؟ جاش بۆ بۆتە جاش؟ یانی ئەکرێ ئەو پرسیارە بکەین لە خۆمان. ئێمە پێشمەرگە بووین و کاک ئارامیش پێشمەرگە بووە لە شاخ. باشە ئەگەر کەسێک ئەبێتە مستەشار دەرگای تری نەبوو بێت ڕێگای تێکۆشانی بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد بگرێ؟ ئەوان ئەڵێن بۆ خزمەتی میللەتی خۆمان بووین بە مستەشار. هیچ کات نەبووە، بەڵێ بۆ جاشایەتی و بۆ خزمەتکردنی ڕژێمی بەعس بوون و بەڵگەشمان زۆر لایە و ئەگەر ئەو کەسانەی بچوکترین نمونە لە کاتی بەرپاکردنی پرۆسەی ئەنفال. هەموو ئەو جاشانە تەوقیعیان کرد بۆ بەعس چوونە بەردەمی سەدام حوسێن و دارو دەستەکەی کە ئامادەی ئەنفالکردنی گەلی کوردن. کەواتە دان بەوەشا نانێی کە کەسانێک هەبوون لە موستەشارەکان، ئێستاش بەڵگەی ڕوونمان لەبەردەستە و ڕۆژانەش هەوڵەدەن بۆ تەبریئەکردنی خۆیان لەو تۆمەتانەی دراوەتە پاڵیان کە کاری باشیشیان کردووە؟ بە دڵنیایەوە من نوقتەیەکی زۆر گرنگ ئەڵێم، کەسێک ئەگەر توانیبێتی دە کەسی دەرکردبێ بەڵام 150 کەسی مقابلی داوەتە دەسەوە. هەموویان وان؟ بە دڵنیایەوە تەسەورم نییە جاش و مستەشار باشی تیا هەبێ ئەگەر جوزئێکی باشی کردبێ جوزئێکی کردووە بەڵام مقابل بۆ مقابل بۆ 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 دەسڵاتەکەی بەعس زیاتری کردووە بۆیە بە تەسەوری من جاش و مستەشار ئەبێ بچنە بەردەم دادگا و دادگاش ئەوە یەکلایی بکاتەوە بەڵام ئەکرێ ئەو واقعش بزانین ئەو ئەو سەرۆک جاشانەی کە دێن بە ناوی کەسوکاری قوربانیان ئەگەڕێن و تەیید بۆ خۆیان کۆکەنەوە ئەی ئەو کات مستەشار بوون. ئەو کات جاش بوون ئەو کات تواکە ڕوخسەتم بدەی. بمبورە یارمەتی دەدەم قسەکان تەواو کەی. کاک لەتیف دەوترێت کە حکوومەتی هەرێمی کوردستان، ئەمە ڕای من نییە، داڵدەی ئەم کەسانەی داوە و ئەویش بڵێین کاک ئەحمەد لە قسەکانی ئاماژە بەوە دا کە ئەڵێت موستەشار و جاشەکان باشیان نییە ئەگەر دە کەسی ڕزگار کردبێت مەجموعەیەکی تری بەگرت داوە. ڕای تۆ لەسەر کۆی قسەکان چییە؟ وەڵا من داوای دیارە داوای لێبوردن لەو بەڕێزانە ئەکەم کە دانیشتنەوەش ڕەنگە قسە و شتیان هەبێ بەڵێ کاتی ئەوانیش ئەبێت بۆ ئەوەی قسەی خۆیان بکەن. ئەزانی من بڕوام وایە هیچ میللەتێک هیچ نەتەوەیەک کەسی خۆی لێ زیاد نییە ئەگەر و بڕواشم وایە دەبێت بارودۆخی هەر سەردەمێک بخوێنیتەوە کە قسە لەسەر مەسلەیە بکەیت پێشم وایە ئێمە دەبێ ئەگەر بمانەوێ وەکو ئینسان بژین، بمانەوێ بچینە ناو مێژووەوە، دەبێ دان بنێین بەوەیا کە مادام ستەمکار لە ناو میللەتەکەی خۆمانا بێ و خۆفرۆش و چووبێتە بەرەیەکەوە کە بەرەی دوژمنی ئێمەیە و سەرکوتی میللەتەکەی خۆی کردبێ، پێم وایە لە چرکەساتی هەستانەوەی ئەو میللەتە پێویستە ئەوانە جگە لە خۆیان داوای لێبوردن کردن، پێویستە برێنە بەردەم دادگاش، پێویستە دادگاش لێپیسینەوەی لێ بکا. ئەمە ناکاتە ئەوەی ئێمە کەسمان لێ زیاد بێ. ئێستا لە تورکیاش لە کوردستانی تورکیاش جاش هەیە، لە شوێنی تریش جاش هەیە، کەسیشیان زیاد نین، بەڵام دەبێ واقع بخوێنینەوە باشە بۆ ئەمانە ئەمە ئەکەن. بەڵام تۆ هاوڕایت لەگەڵ بیر و بۆچوونەکانی کاک ئەحمەد؟ من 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 لەوەیا هاوڕام ئەکرا ڕێگەی تریان بدۆزرایەتەوە. دنیایە ڕێگەی تر لەبەر دەستیانا بوو، مناڵ لە گۆران و گورگەی و ساتیەوە لە قوڵایی گەرمیانەوە لە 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 پشتی کەلارەوە مناڵ لەگەڵ دایک و باوکیا گەیشتۆتە ناوچەقی ئێران. ئەکرا ڕێگەی تر بدۆزنەوە. من هەڵبەت بە خوێندنەوەی بارودۆخەکەیشەوە من وتم بەعس بەڕاستی ئێمە دەبێ بین کەلتوری بەعس جارێتر بخوێنینەوە. بەعس کاری لەسەر هەڵوەشانەوەی میللەتی کورد کردووە. کاکە خۆ هیچ موستەشارێک لەسەر بنەمای ئەوەی کە کردوێتی بە موستەشار لەسەر بنەمای ئەوە نەبووە کە وەرە کۆمەڵی خەڵک تەدەمێک کە خاکەناز و بێڵ و ژیانی لەسەنراوەتەوە نەخێر هاتووە لەسەر بنەمای عەشرەت لەسەر بنەمای جارێک کوردی لە نەتەوە خست جارێک کردی بە عەشرەت و کۆمەڵە بنەماڵە هات لەو سەردەمەیە تەنانەت لە ڕووی ڕۆشنبیریشەوە دوو ڕۆژنامەی دەرکرد بزاڤ و ئاسۆ یەکێکیان بە زمانی کرمانجی سەروو یەکێ بە زمانی کرمانجی خواروو کۆمەڵی هەڵوەشانەوە ئەم کۆمەڵ هەڵوەشانە لەسەر ئەوانە ئەکرا ئیشی تر بکەن ئەوانەی کە ئێستا لێرەن تۆمەتبارن ناویان هەیە لەوانەی کە داوا کراون دەبێ بچنە بەردەم دادگا. داڵدەدانیان بۆچی تا ئێستا داڵدەدراون بۆچی تا ئێستا نەبراونەتە بەردەم دادگا؟ ستەمکاری درێژەدانە بە کێ ئەم ستەمکارییە ئەکات و درێژەی پێ ئەدات؟ کورد بیکا یا عەرەب عێراق بیکا یا هەرێمی کوردستان ستەمکارییە، چونکە ناکرێت تۆ داڵدەی ستەمکاری بدەیت مادام تۆ مەبەستت ئەوەیە دەسەڵاتدارانی ئەم هەرێمە بەرپرسن لەوە؟ بەڵێ لەو ستەمکارییە؟ بەشێکن لەو ستەمکارییە، مادام دادگای باڵای فیدراڵی و دادگای باڵای تاوانەکانی ڕژێم بڕیاری داوە کە ئەمە ئەم ناوانە کە ئێمە ناوی زیاتریشمان لەبەردەستایە و وەک گوتم لە ساڵی 94 لە 93 و 94 ناوەکان کۆکراوەتەوە خەڵک هەیە لەو لیستە 400 ەکەشیان و لە لیستە 256 کەسەکەشیان هەیە خەڵکی ئەنفال کردووە. ئەمانە کەسمان هیچ یەکێ لە کەسوکاری ئەنفالەکانیش کاک عادلیش وتی ئەڵێت ئەوەی لەژێر دەسەڵاتی هەرێمی کوردستانە دەبێت هەرێمی کوردستان دەستگیریان بکات. دڵی دڵی کاکە کۆمەڵ کۆمەڵی کوردەواری کۆمەڵێکی زۆر لێبوردەیە با واقعی بین لە چاو هەموو دەوروبەرەکانە کۆمەڵی کوردەواری کۆمەڵێکی زۆر لێبوردەن دڵیان زۆر گەورەیە هیچ کەسوکارێکی ئەنفال چونکە جەرگی سوتاوە کەسی کوژراوە ئامادە نیە بچێ تەنان عەجاجیش عەلی حەسەن مەجیدیش بەسەر دەستی خۆی بکوژێ. نایکا قەناعەتی نییە ئینسانی کورد ئینسانێکی بکوژ نییە بەڵام ئەڵێ با دادگا ڕێگەی خۆی بگرێتە بەر خۆ مە زۆر کارێکی ئینسانی و ئەخلاقیە ئەمە حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقیش و هەر کەسێکیش بێ من بەڕاستی نابێت ترسی ئەوەشم مادام یا بەڵێ بە کورتی بێت چونکە ماوەی بەرنامەکەم تەواو بووە. یا دەبێ حکومەت مەداری نەکەم یا دەبێت ترسی ئەوەم نەبێ کە جاشێک دووبارە بێتەوە جا باشە خۆ منیش ئەتوانم جاش ناو نەیارەکانمان دروست کەم لەبەرئەوە کار کردن لەسەر جاشێت یەکێتی بۆ لە ناو دروست کە من لە ناو یەکێتی دروست کەم کارێکی خراپە. ئێمە قسە لەسەر بەڕاستی قسە لەسەر لەسەر بە مەنتق قساکەین. کەلتوری بەعس کەلتوری هەڵوەشانەوەی کۆمەڵی کوردەواری بووە، ئەم کەلتورە دەبێ بسڕینەوە، کای سڕینەوە دەبێ داد دەبێ جاش و موستەشارێک کە دەستی هەیە لە کوشتنی دراوسێکەیە، کوشتنی کەسوکارەکەیە دەبێ بچێتە بەردەم مەحکەمە، خۆ باشە بڕۆ لە کام خەڵکی دێیەکان، بڕۆ لە قەیتولەوە بیگرە تا گەیتە قوڵایی گەرمیان، لە جەلەمۆرد بیگرە، هەموو ناوی کەسەکانیان لە بیرە کە چوونە پێش پێش قەرەوڵ و ڕێنوێن بوونە کە چوونەتە ناو دێیەکانەوە. زۆر سوپاس کاک لەتیف گیان، بمبورە ماوەی بەرنامەکەم تەواو بوو. زۆر سوپاس بۆ مامۆستا ئارام وەزیری شەهیدان و ئەنفالکراوەکان کە لە بەشی یەکەمی ئەم بەرنامەیە لەگەڵمان ئامادە بوو. کاک ئەحمەد مەجید نوێنەری یاخود بەرپرسی نووسینگەی باشووری ڕێکخراوی چاک، کاک عادل عەبدوڵا پەرلەمانتاری عێراق، کاک لەتیف وەکو نووسەر لەگەڵمان ئامادە بوو. سوپاسی ئەو میوانانەش ئەکەم. لە هەفتەی داهاتوو لە بەشی دووهەم و کۆتایی ئەم بەرنامەیە پێتان ئەگەمەوە. کاتێکی شاد. دەستان خۆش بێت. دەستان.